کاتەوە هەموو کاتێکتان لە خۆشی و شادی دەبێت بینەران و بیسەرانی تۆڕی میدیای ڕووداو. زۆر خۆشحاڵم لە شاری سلێمانی و هەفتەی بینێکی تایبەت لەگەڵ دەرهێنەری بەناوبانگی ژاپۆنی تاکایوکی یۆشیدا ئەنجام دەدەم. بەل لە مشتێک زۆر سوپاس کە میوانی ستۆدیۆکانی ڕووداویت. دەمەوێت لەوەوە دەست پێ بکەم لەو ماوەی کە لە کوردستان بوویت بێگومان یاخود لە کوردستانیت فیلمی زۆری کوردیت بینیوە. بۆ چوونی تۆکو سینەماکارێکی ژاپۆنی لەسەر فیلمە کوردیەکان چییە؟ من تا ئێستا سەیری هەندێک فیلمی کوردیم کردووە، بەتایبەت فیلمی دۆکیۆمێنتاری، چونکە من ئەندامی لێژنەی دادوەری بەشی فیلمە دۆکیۆمێنتاریەکانم. هەروەها من سەیری هەندێک فیلمی دیکەی سینەمایی کوردیم کردووە. زۆربەیان سەرنجی منیان ڕاکێشە، چونکە ئێستا کاتێکی زۆر گرینگە لە مێژووی کوردستاندا. چەند ڕۆژێکی کەم لەمەو پێش گشتپرسی سەربەخۆیی بەڕێوەچوو. ئەم شتانە بوونە هۆی ئەوەی من بیر لە فیلمی کوردی بکەمەوە و سەیریان بکەم. فیلمی کوردی هەروەها چۆن بتوانم بڵێم؟ پێمان دەڵێت کە چۆن ئێرە دەبێتە وڵاتێکی سەربەخۆ. ئەم فیلمە کوردیانە منیان سەرسام کردووە. باشە، تۆ وەکو سینەماکارێکی ژاپۆنی، وەکو دەرهێنەرێکی ژاپۆنی، لێکچوون لە نێوان سینەمای کوردی و سینەمای ژاپۆنی دەبینی؟ بۆ نمونە من فیلمێکم بینی سەبارەت بە کەسێکە کە هەردوو قاچی لە دەست داوە. ئەوەش لە جینۆسایدی هەڵەبجە لە ساڵی 1988. ئەو ئێستا لەسەر کورسیەکە و دەیەوێت بە کوردستاندا گەشت بکات. یادەوەری جینۆسایدی هەڵەبجە زۆر هاوشێوەی جینۆسایدی هیرۆشیما یان ناکازاکیە لە ساڵی 1945 لەگەڵ کۆتایی هاتنی جەنگی جیهانی دووەم ڕوویدا. هاوشێوەی لە یادەوەری ئەم جینۆسایدانەدا هەیە لە کوردستان و ژاپۆن. پێدوایە سینەماکارانی کورد توانیویانە پەیامی خۆیان لە ڕێگەی فیلمەکانیانەوە بەباشی بگێننە و بینەرانی کە فیلمەکانیان دەبینن؟ بەڵێ، من وای بۆ دەچم. من هاوڕام لەگەڵ بیرۆکەکەت، چونکە فیلم دەتوانێت پەیامێک بێت نەک بەڕاستەوخۆیی، بەڵکو لە ڕێگەی ممارەسەی کەلتوریەوە. ئەمە زۆر گرینگە بۆ ناردنی پەیامی سیاسی. ممارەسەی کەلتور وەک فیلم گرینگە بۆ ناردنی پەیامی سیاسی. هەر بۆیە من پێم وایە فیلم لە کوردستان یارمەتیدەرە بۆ ئەوەی کوردستان ببێتە وڵاتێکی سەربەخۆ. زۆر باشە. بابێنە سەر بارودۆخی سینەما لە ژاپۆن، بەگشتی بارودۆخی سینەما و ژیانی سینەماکاران لە ژاپۆن چۆنە؟ بارودۆخی ئەوان چۆنە؟ بە شێوەیەکی گشتی لە ژاپۆن جیاوازی هەیە لە نێوان بەرهەمهێنانی فیلمەکان لە ستۆدیۆکان یان لە دەرەوە. ئێستا جیاوازیەکانیش گەورەتر و گەورەتر دەبن. ئێستا کاری باش دەکرێت، بەڵام تێچوونی فیلمەکانی دەرەوە لە فیلمەکانی ناو ستۆدیۆ زیاترە. بۆیە من پێم وایە حکوومەتی ژاپۆن فاڵپشتی بەرهەمهێنەرانی فیلم و هەروەها ئەکتەران دەکات، چه بە سەربەخۆیی کار بکەن یان نا. زۆر باشە. ماوەیەکی لە کوردستانی، چ شتێکی کوردستان سەرنجی تۆی ڕاکێشاوە؟ چ شتێک لای تۆ سەرنج ڕاکێش بووە؟ ڕۆژێک دوای ئەوەی من گەیشتمە سلێمانی، ئێرە ستاوی فیستیڤاڵەکە منیان برد بۆ بازار، بازاری سلێمانی. من توانیم زۆر شتی سەرنجڕاکێشی کوردستان ببینم. من سەرسام بووم بە کەلەپوری گەلی کورد لە بازاری ناوەندی شاری سلێمانی. زۆر باشە. ئەگەر پرسیارێکی دیکەت لێ بکەم، لەو کاتەوەی کە تۆ لە کوردستانیت، حکومەتی ناوەندی عێراق گەمارۆی خستۆتە سەر باشووری کوردستان، ئێستا فڕۆکە بەسەر ئاسمانی کوردستاندا نافڕێت، تۆ وەکو سینەماکارێکی ژاپۆنی چی دەڵێ لەو بارەیەوە؟ من توانیم بەر لە داخرانی فڕۆکەخانە
بگەما فرۆکەخانەی سلێمانی. من زۆر بەختەوەر بووم و ئێستاش لێرەم. نەک هەر من، بەڵکو زۆر میوانی ئەم فێستیڤاڵە لە وڵاتانی دیکەوە هاتوون. فیلم یان سینەما هیچ سنوورێکی نییە. هەر بۆیە من پێم وایە سنوور چۆن بتوانم بیڵم. ئێمە پێویستە سنوور نەهێڵین لە نێوان عێراق و کوردستان و پێکەوە ژیانی نێوان وڵات یان کلتوری جیاواز بە بڕوای من زۆر گرنگە. زۆر باشە. ئەگەر دوایین پرسیارمەوە بێت کە لە ماوەی ڕابردوودا بەهۆی چیرۆکەکان یاخود بەهۆی شەڕی پێشمەرگا دەست بە داعش کوردستان بووە بە خاوەنی کۆمەڵێک چیرۆکی سەرنج ڕاکێش و چیرۆکی جوان، ئێوە وەکو سینەماکارانی ژاپۆن، سینەماکارانی ئاسیا بیر لەوە ناکەنەوە کە بێن سوود لەو چیرۆکانە وەربگرن بۆ دروستکردنی فیلمی سینەمایی. من دڵنیا نیم لە لایەنەکانی، بەڵام ئێستا زۆر فیلم هەن، بەتایبەت فیلمی دۆکیۆمێنتاری کە فۆکەسەکەیان لەسەر چیرۆکێکە لەسەر داعش. من دڵنیا نیم لەوەی کە لەسەر ئەو چیرۆکانەی داعش فیلم بەرهەم دەهێندرێن یان نا، بەڵام چیرۆکەکانی شەڕ لە دژی داعش دەکرێت فیلمیان لەسەر بەرهەم بهێندرێت. جا لەلایەن خەڵکی کوردستانەوە بێت یان خەڵکی ژاپۆن. تاکایۆکی یۆشیدا، سینەماکار و دەرهێنەری بەناوبانگی ژاپۆنی، زۆر سپاس کە میوانی ڕوودا بوویت. زۆر سپاس کە بینەر و بیسەرمان بوویت.